بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، لە وانەی دووەمە لە کتێبی ئەذکار نایابی ئەذکاری ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان لە ئەذکاری پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم نووسیویەتی و کۆمەڵە فەرمایشتی جوانی پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم کۆ کردۆتەوە لەم کتێبە نازدارە. هەموو عەسرانێ ئەچینە خزمەت یەکێک لە فەرمایشتەکانی تر کە لە ذیکری موتڵەقا ئەیهێنێت، ئەفەرمێ ذیکری موتڵەق زۆرە، لە هەر کات و شوێن و وەقتێکا ئینسان ئەتوانێ بیخوێنێ. ئەمە یەکێکە لە ذیکرە موتڵەقەکان کە ئەفەرمێ، ڕیوایەتێکمان بۆ ئەهێنێ کە تیرمیزی و ئیبن ماجە لە جابیرەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گێڕاویانەتەوە، ئەڵێ گوێم لێ بوو پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەیفەرموو افضل الذکر، گەورەترین زیکر لەسەر زەویە ئەوەیە بڵێی لا الە الا اللە، گەورەترین زیکر ئەو زیکرەیە تەوحیدی ئینسان، ئیمانی ئینسان دائەمەزرێنێ. فەرمایشتێکی تر ئەفەرمێ ئەو کەسەی زیکری خوا ئەکا ئەو کەسەی زیکری خوا ناکا ڕێک وەکو زیندوو مردوو ئاوهایە. سبحان اللە هیچ وەکو مەسائلی زیندوو مردوو نییە، وەکو ڕۆح نییە. ڕۆح یعنی ئەم مناڵە بچووکە لە سکی دایکیا هەموو ئەجسام و ئەوانەی دروست ئەکرێ بە ئەندازی ئەم پەنجەیە دەست و قاچ و پەنجە و هەرچی شتە هەیەتی، بەڵام هیچ جوڵە و حەڕەکەیەکی نییە. کە ڕۆحی تێ ئەم حەڕەکاتە ئەکات و وردە وردە گەشە ئەکا و گەورە ئەبێ ئەم مناڵ. کاتێکیش سبحان اللە ئەم مناڵە گەورە ئەبێت، ئینسانێکە قسە ئەکا، ئەجوڵێ، ئەخوا، ئەڕوا، لەپڕ کە ڕۆحی دەرەچێ هیچ جوڵەیەکی نامێنێ. ئەسڵەن ئەبێ فریا بکەوین بیخەینە ژێر زەوی بۆی بۆگەن نەکا. سبحان اللە ئەفەرمێ ئەو کەسەی کە زیکری خوا ئەکا ئەو کەسەی کە زیکر ناکا ڕێک وەکو زیندوو مردوو وایە. چۆن کەسە زیندووەکە حەڕەکەی هەیە، جوڵەی هەیە، بەرحەیاتە، ئەو کەسەی زیکری خوا ئەکا ئاوا بەرحەیاتە. ئەو کەسەش کە زیکری خوا ناکات و بەردەوام زاکیر نیە و زمانی تەڕ نیە بە زیکر، دڵی تەڕ نیە بە فیکر، ئەفەرمێ سبحان اللە وەکو مردوو، لاشەیەکی مردوو چۆنە ئاوهایە، ئەبێ زوو بشارێتەوە، لە کۆڵ بکرێتەوە. فەرمایشتێکی تر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ ئەعرابیەک هات بۆ لای پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرمووی علمنی کلاما اقوله، شتێکم پێ بڵێ بیڵێم. لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا اله الا الله وحده لا شريك له الله اكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله رب العالمين ولا حول ولا قوة إلا بالله العزيز الكريم. لە ڕیوایەتێکە فەرمووی باشە ئەگەر ئەمانەم وت ئەمە بەشی خوایە، ئەی بۆ خۆم چی بڵێم؟ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرمووی لە دوای ئەم کەلیماتانە بڵێ اللهم اغفر لی وارحمنی واهدنی وارزقنی. بۆیە زانایان ئەفەرموون هەر کەسێک ئەم کەلیماتانەی وت لە دواوە وتی اللهم اغفر لی وارحمنی وارزق واهدنی وارزقنی، ئیلا خوای گەورە ئەو چوارەی پێ عەتاکە. ئەی ئەو کەسەی ڕزقت کەمە، ئەی ئەو کەسەی هیدایەت لێ تێک چووە، ئەتەوێ خوا ڕەحمت پێ بکا و نەخۆشی، لێبوردەیی خوات ئەوێ و گوناهباری، ئەم کەلیماتانە بڵێ، لا الە الا اللە وحدە لا شریک لە اللە اکبر کبیرا والحمد للە کثیرا وسبحان اللە رب العالمین ولا حول ولا قوة الا باللە العزیز الحکیم. ئەمە بڵێ، لە دوای بڵێ اللهم اغفر لی وارحمنی واهدنی وارزقنی، دڵنیابە ڕزقت زیادەکە، دڵنیا بە ڕەحمەتی خوا بەسەرتا دائەبارێ، هیدایەتی خوا بەسەرتا دائەبارێ، خو لێبوردەیی خوا بەسەرتا دائەبارێ. فەرمایشتێکی تر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم نا هاوەڵانە دانیشتبوو فەرمووی ئەرێ هەر یەکێک لە ئێوە ناتوانێ، ئەی هاوار، توانای ئەوەی نییە 1000 حەسەنە بۆ خۆی کۆکاتەوە، 1000 چاکە؟ سائیلێک لە دانیشتوان وتی کیف یکسب الف حسنة، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئاخر ئێمە دانیشتوون چۆن 1000 حەسەنە کۆ ئەبێتەوە؟ چۆن کۆی کەینەوە؟ چۆن؟ فەرمووی یسبح مئة تسبیحة، 100 جار بڵێ سبحان اللە 1000 حەسەنەی بۆ ئەنووسرێ، لە ڕیوایەتێکا 1000 خراپە کە کردوێتی لەسەری لا ئەچێ. ڕیوایەتێکی تر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ هەر کەسێ بەیانی هەڵئەسێتەوە هەموو جومگەیەک لە جومگەکانی سەدەقەیەکی لەسەرەوە ئەبێ جێبەجێی کە، هەموو سەدەقەیەک، هەموو جومگەیەک. باشە ئەم جومگانە ئینسان ئەم هەموو جوڵە و حەڕەکەی ئەکەن لە ئینسانە ئەبێ سەدەقەی بۆ نەکا؟ ئەخر. کێ ئەتوانێ ئەم هەموو سەدەقە و ئەم هەموو خەیرە بکا؟ فەرمووی فکل تسبیحة صدقە، هەر سبحان اللە یە سەدەقەیەکی کردووە، الحمد للە سەدەقەیەکی کردووە، تەهلیلە و لا اله الا اللە یە سەدەقە و کردووە، تەکبیرەیەک سەدەقە و کردووە، فەرمانە بە چاکە کرد سەدەقە و کردووە، ڕێگری و لە خراپە کرد سەدەقە و چاکە و کردووە. ئەگەر ئەتەوێ شتێ بکەی هەموو پاداشتی ئەمانە بدەیتەوە، هەموو سەدەقەی ئەمانە دوو ڕکات نوێژی زوحا جێبەجێ بکە پاداشتی هەر هەموویانت داوەتەوە. کۆتا فەرمایش لە خزمەتیا ئەبین ئەمڕۆ فەرموودەیەکە کە پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم بە ئەبوو موسای ئەشعری ئەفەرمێ کەنزێک لە کەنزەکانی بەهەشت پێت بڵێم کامەیە کەنزێک لە کەنزەکانی بەهەشت لەوە ئەچی هەر یەکێک لە ئێمە بڵێن ئێستا کەنزێکی دنیا هەیە لە شوێنێکە بڕۆ هەڵی کۆڵە فڵانە قەبری کۆن هەڵکۆڵە کەنزێکی تایە هەمووان پەلاماری ئەدەین ئەفەرمێ کەنزێک لە کەنزەکانتان پێ بڵێم بە ئەبوو موسا فەرمێ کەنزێ لە کەنزەکان فێرکەم و پێت بڵێم بەڵام ئەم کەنزە کەنزی دنیا نییە کەنزی بەهشتە بەهشت لەناو بەهشتا خەزێنەیەکت پێ بڵێم خەزێنە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەرە واللە پێم بڵێ فەرمووی لا حول ولا قوة إلا بالله ئەم کەلیمەیە لا حول ولا قوة إلا بالله خەزێنەیەکە لە خەزێنەکانی بەهەشت ئەوەندە گەورەیە خوا بۆ خاتی گەورەی خۆی لە گوناهی منیش و ئێوەش ببورێ و ئەم کتێبە بکاتە نور و ڕۆشنایی بۆ وڵاتمان بۆ نیشتیمانمان بۆ ماڵمان بۆ مناڵمان بۆ سەر نەفسمان خوایە گیان بە بەرەکەتی ئەم کتێبە دڵمان مونەوەر کە لە خۆتمان نزیک خەرەوە. آمین آمین والحمد لله رب العالمین.